بە ناوی خوای گەورە و میهرەبان پەیامێک بۆ ڕای گشتی بە ناوی بنەماڵەی شەهیدی ڕووناکی حەسەن ڕەحمان و جەماوەری دەڤەری باڵەکایەتی بە گشتی پێتان ڕادەگەیەنین کە هەر لەگەڵ ڕووداوی شەهیدکردنی شەهید حەسەن ئێمە بەو پەڕی دڵتەنگی و دان بەخۆداگرتنەوە مامەڵەمان لەگەڵ ئەو کەیسەدا کردووە. خۆمان لە هەموو توندوتیژییەک بەدوور گرتووە، ئەمەش لەسەر داوای ئەنجومەنی باڵای باڵەکایەتی بووە بۆ ئەوەی خوێنی شەهید عەسەن لە ڕێگای یاساوە بسێندرێت و بەلاڕێدا نەبرێت. داوا لە ڕیشسپیان و پیاوماقوڵانی عەشیرە دەکەین دەڤەرەکەمانەکەین کە لە ئاست ئەو متمانەیەدا بن و خوێنی شەهید عەسەن بەفیڕۆ نەدەن. بەڵام لە دوێنێ شەوە هێزە ئەمنییەکان لە جیاتی هەستان بە ئەرکی سەرشانی خۆیان هەستاون بە هەڵکوتانە سەر ماڵ و هەڕەشەکردن لە چەندین چالاکوانی دەڤەرەکەمان تەنها لەبەر ئەوەی هاوخەم و هاوسۆزی ئێمە بوون، ئەمەش خەمی ئێمەی قوڵتر کردۆتەوە. داواکارین ئەم جۆرە ڕووداوانە دووبارە نەبنەوە، لە ئەگەری ڕوودانی هەر حاڵەتێکی لەو شێوەیە قبوڵکراو نییە لەلایەن بنەماڵە و دەڤەرەکەمان. لێرەوە داوا لە لایەنی پەیوەندیدار دەکەین بە ئەرکی سەرشانی خۆیان هەڵستن بە دادگاییکردنی بکوژ بۆ ئەوەی کێشەکە لەوە زیاتر پەرە نەستێنێت، چونکە گەنجەکانمان خوێنگەرم و دڵپڕن لەوە زیاتر ناتوانین کۆنتڕۆڵیان بکەین. دیسانەوە داواکارین بکوژی شەهید عەسەن بەپێی مادەی 406 لە یاسای سزادانی عراقی ساڵی 1969 سزا بدرێت بۆ ئەوەی یاسا سەروەر بێت و ناچار نەبین بە حەشایری تۆڵەی خۆمان بکەینەوە. لە کۆتاییدا سوپاس و پێزانینی قوڵمان بۆ هەموو دانیشتوانی باڵەکایەتی و سەرتاسەری خەڵکی کوردستان هەیە کە هەر لە سەرەتاوە هاوخەم و پشتگیریمان بۆ ئێمە دووپات کردەوە، ئەو هەڵوێستە مەردانەی ئێوە بەشێکی خەم و ژانەکانی ئێمەی کەم کردەوە.